بەبێ ئەو ئامارەی کەوا لەلایەن بەشی مادە هۆشبەرەکانی سنوری بەڕێوەبەرایەتیمان و یاریدەری و بنکەکانی سنوری بەڕێوەبەرایەتیمانەوە ئامادە کراوە لە بەکارهێنەر و بازرگانیکردن بە مادە هۆشبەرەکانەوە، لە ماوەی 6 مانگی ڕابردوودا توانراوە 65 کەس بە تۆمەتی بەکارهێنان و بازرگانیکردن بە مادەی هۆشبەر دەستگیر بکرێت. لەو بڕەیە 63 کەسیان بەکارهێنەرە، 2 کەسیان بازرگانی مادەی هۆشبەرە، 49 کەسیان لەو 63 کەسە کوردی دانیشتووی عێراقە، هەرێمی کوردستانە، 18 کەسیشیان خەڵکی بیانییە. دیارە لەناو ئەوانەدا لە کۆی 65 کەسەکە 34 کەسیان لە قۆناغی لێکۆڵینەوەدایە، 7 کەسیان لەبەر نەبوونی بەڵگەی پێویست ئیفراج کراوە، 24 تۆمەتبەریشیان سزا دراوە بە سزای زیندانیکردن و پێبژاردن. ئەو مادانەی کەوا لەلایەن هێزەکانمان لە سنووری بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان بەشی مادە هۆشبەرەکان و یاریدەری و بنکەکان دەستی بەسەرا گیراوە بۆ ئەمساڵ 2 کیلۆ و 500 گرام لە جۆری کریستاڵ، کیلۆیەک و 550 گرام لە جۆری تریاک، حەشیش 480 گرام، 1355 دانە حەب لە جۆری ترامادۆڵ و میثادۆن، هیرۆین 7.5 گرام دەستی بەسەرا گیراوە.